لە تەوەری یەکەمی بەرنامەی بەیانی باش کوردستاندا باس لە جەڵتەی دەماغ دەکەین، ئایا هۆکارەکانی چین، ناسینەوەکانی چێ لە تاکێکدا، لە هەمان کاتدا ڕاهێنانەکان چین، بە گشتی چارەسەرەکان چۆن دەور دەبینێت، گۆڕانکاری پێدەکرێت بەپێی تەمەنە جیاوازەکان، لە هەمان کاتدا ڕێنمایەکان چین پزیشکان یاخود ئەوانەی چارەسەرکاری سروشتین لەو بارەدا کە تاکێک بێت خۆی بپارێزێت لە جەڵتەی دەماغ یاخود لە ناسینەوەکانی پێشوەختە بتوانێت پێشگریکی لێ بکات. بێگومان ئێمە گفتوگۆی زیاتری ئەم بابەتە و وردەکاری زیاتری ئەم بابەتە وەردەگرین بە میوانداری کاک محەممەد پشدەری کە چارەسەرکاری سروشتی ئەمڕۆ لە ستۆدیۆ ئامادەیە. بەیانی باش کاک محەممەد. زۆر زۆر سپاس، سپاس بۆ کەناڵەکەتان کە بەڕاستی بەقەدەر هەموو کەناڵەکانی تر گرنگی بە باری چارەسەری سروشتی ئەدا، جارێکی کە بە ناوی هەموو ڕاهێنەرە سروشتیەکانەوە سپاستان دەکەین. سپاس بۆ تۆ، سپاس بۆ تۆش کە ئامادە بوویت. لە سەرتادا جەڵتەی دەماغ چی دەگرێتەوە؟ باشە چی وا دەکات لە تاکێک کە تووشی جەڵتەی دەماغ بێت؟ شەلەل بێ. بەڵێ. بەڵێ. هۆی شەلەل یانی لەدەستدانی بەشێک لە جەستەی لەشی مرۆڤەکە. هەندێک جار هەیە دەست و قاچێک دەگرێتەوە، هەندێک جار هەیە دەم و چاویشی لەگەڵایە، هەندێک جار هەیە لەگەڵ دەم و چاوەکەدا قسەش نامێنێ، یان بینایی کەم دەبێتەوە، یان مەسەلەی شت قوتدان کەم دەبێتەوە. هەندێک جاریش هەیە بەس دەم و چاوەکە بە تەنیا دەگرێتەوە و هەندێک جاریش هەیە هەر چوارپەل دەگرێتەوە، هەر یەکەیان هۆکاری تایبەتی خۆی هەیە. دەتوانین هۆکارەکان بکەین بە دوو بەشەوە، هۆکارێکی دەرەکی، هۆکارێکی ناوخۆیی. هۆکاری دەرەکی مەبەستمان لە دەعمی سەیارەیە و هەندێک جار هەیە لە لەو گرێیانە هەیە کە لەسەر دەماغا دروست دەبێت، بەڵام بە شێوەیەکی گشتی سێ هۆکاری سەرەکی هەیە بۆ ئەوەی مرۆڤ تووشی شەلەلی نیوەی لەش ببێت کە بەداخەوە من 44 ساڵە لە بواری چارەسەری سروشتی و لەگەڵ شەلەلا هەڵسوکەوت دەکەم، هیچ کاتێک بەقەدەر ئەم دوو ساڵە ژمارەکەی لە زیادبووندا نەبووە، بەڕاستی کە ئەمە هۆکاری تایبەتی خۆی هەیە. هۆکارەکان چین کەواتە وای کردووە هۆکارەکان ڕێژەکەی دەتوانین زیاد بێ؟ بڵێین کەم جووڵەیە، خواردنی خراپە، خواردنی چەورییە، زیادبوونی بیرکردنەوەی زۆرە، قورسایی ژیان قورسبوونە، هەموو ئەو هۆکارانە یارمەتیدەرێکن بۆ ئەوەی مرۆڤەکە تووش ببێ. دەتوانین بڵێین سێ هۆکاری سەرەکی هەیە بۆ تووشهاتن بە جەڵتەی دەماغ یان بە شەلەلەکە، یەکێک لەوانە گرژبوون یان ڕەقبوونی بۆڕیەخوێنەکانە. کەواتە دڵ کە کاتێک بە پەمپێکەوە پاڵ بەم خوێنەوە دەنێ، بۆڕیەخوێنەکان ڕەقن، ناتوانێت خۆی بکاتەوە، خۆی بکشێنێت و ڕەدفعلی باش نابێت، ئەمە یەکێکە لە هۆکارەکان کە دەبێتە هۆی پچڕانی بۆڕیەخوێنەکان و نەزیفێک لەسەر دەماغ. هۆکاری دووهەم، ئەو بۆڕیە خوێنەکان چەوری دەگرن، هەندێ جار هەیە ئەوەندە چەوری دەگرێت ڕێگا نادا بە باشی خوێن بچێت. هۆکاری سێهەم، هەندێ جار هەیە بەشێک لەم چەوریە لەناو بۆڕیە خوێنەکەدا لێیەبێتەوە، لە بۆڕیە خوێنەکە ئەبێتەوە و ئەگەڕێ بەناو هەموو لەشدا، هەر بۆ هەر شوێنێ ڕۆیشت کە بارستایی ئەم پارچە چەوریە ئەوەی کە پێ دەڵێن thrombosis یان کڵۆتە خوێنەکە، ئەم پارچەیە زیاتر بوو لە بۆڕی خوێنەکە بۆ لەحزەیەک دەیگرێت و کەسەکە تووش دێ و هەمیشەش ئەگەر ئێمە تێبینی بکەین بەیانیان نەخۆشەکە کە لە خەو هەڵدەستێ تەماشا دەکات دەست و قاچێکی ئیشی نەکردووە کە دەتوانم بڵێم هۆکارەکەی دەگەڕێتەوە بۆ ئەوەی کە خواردنی نیوەشەو یان درەنگ خواردن هۆکارێکە بۆ ئەوە کەم خواردنەوەی ئاویش بۆ ئەوەی بتوانێت شلەمەنیەکان زیاتر کەنە ناو لەشدا هۆکارێکە بۆ ئەوەی بەیانیەکانی زیاتر بە کەسەکەدا دەرکەوێت. باشە کاک محەمەد تۆ لە قسەکانتا ئاماژەو بەوە کرد کە دەکرێت ئەو تاکە تووشی شەلەل بێت کە لایەکیتی هەستی پێناکات، دەکرێت هەموو جەستەی بێت یاخود پەلەکان و دەستەکان و بەگشتی بێ ئەو کەسە تووشی شەلەلی بکات؟ بۆچی نابێت؟ دەبێت، بەڵام ئەوە عادەتەن لە کاتی مەسەلەن دەعمی سایارەدایە یان کەوتن، کەوتنە خوارەوەدایە، ئەمە پەیوەندی بە spinal cord ەوە هەیە یانی بە پەتکە دڕکەوە هەیە، پەتکە دڕک کاتێک تووشی بریندار بوون دەبێ هەتا لە سەرەوە بێ بەشەکانی لەش زیاتر مەسەلەن لە ملا بێ ڕەنگە هەر چوار پەلی تووش بێ ئەگەر لە پشتیا بێ ڕەنگە قاچەکانی تووش ببێ. باشە تۆ ئاماژە بۆ کرد 44 ساڵە وەک چارەسەرکاری سروشتی لە شەلەلدا کاری کردووە لەو بارەدا پسپۆڕێتی وەرگرتووە ئەوانەی کە هاتوونەتە لای ئێوە وەکو تێبینی و کرد یاخود وەکو ئەزموونی خۆتان زیاتر تەمەنیان چەند بووە تەمەنەکان چۆن بوون؟ جاران ئەوانە بوون کە بە ساڵ بە ساڵاچوو بوون یانی بڵێن تەمەنیان لە دوای 50 و شەستەوە بوو بەس بەداخەوە ئێستا گەنجەکانیش دەبینم توش دێن یانی ڕێژەکە گەنج و وەسەت و پیری گرتوتەوە کە زۆر بەداخەوە ینی ئەمە شتێکی نەشازە لە تۆپدایانی مەسەن گەنجێک کە توانای هەیە کە جوڵەی هەیە کە بڵێن ئەندامەکانی لەشی جارێ فریشە بەڵام لەگەڵ ئەوەدا گەنجەکانیش بەڵێ توش دێن بەداخەوە. باشە ئەی ئەوانەی کە کارەکەیان وا دەخوازێ بۆ کاژمێرێکی زۆر دادەنیشن لەوانەیە لە 8 کاژمێر زیاتر بێت وزە و چالاکیان نابێت ئەبینی تەمەنێکی کەمیشیان هەیە ئەوانش ئەگەری هەیە تووشی ئەم حاڵەتە بێت؟ بە دڵنیایی خۆی دانیشتنی زۆر، حەوانەوەی زۆر و هیلاکبوونی زۆر. یەک تەئسیراتیان لەسەر جەستەی لەشەکە دەبێت بەڕاستی کە زۆر هیلاک بوو دڵ فریا ناکەوێت بڵێن جەستەکە ئەو تاقەیە کە دروست دەبێت کە لە ناو لەشتدا هەیە ئەو تاقەیە کە سەرفی دەکەیت تەوازونێک دروست نابێت کە زۆریش پاڵکەوی وای لێ دێت بۆ ڕێک وەکو خەو وایە وەکو کاتی خەوتن وایە بۆ ڕێخوێنەکان خاو دەبنەوە هەردوو لایەن کارێکی باش نین بۆیە ئەگەر بمانەوێ خۆمان پارێزین لە شەلەل ئەبێ لە شەکر، لە شیرینی بە هەموو جۆرەکانیەوە، لە چەوری خۆمان پارێزین لە هەمان کاتیشدا جوڵەی زۆرمان هەبێ یانی ئەقەلەن ئێستا کوژراوی ئەوەین من یانی بە سەراحەتەن پێ بڵێم لە قڵازێوە بە پێ هاتووم بۆ سلێمانی زۆریش لام سروشتی بووە بە دوو شەو و دوو ڕۆژ دەهاتین ئێستا ماڵمان من لە مەلعەبەکەم تا دەگەم بۆ بەختیاری تاقەتی ئەوەم نیە بڕۆم یانی وای لێ هاتووە خەڵک تەمەڵ بووە، زۆری سەیارە و بیر نەکردنەوە لە بەکارهێنانی پەلەکانی لەشی ئینسان وای کردووە ئەم نەخۆشیە زۆر ببێ، بۆیە جوڵە ئەو کەسانەی کە جوڵەیان زۆرە بەس لە حدودی خۆی لە توانای خۆیدا نا نە زیادەڕۆیی تێدا ببێ ئەو خەڵکانە پارێزراوترن لە خەڵکێکی تر کە کەم جوڵەن بۆ ئەوەی تووشی ئەم نەخۆشیە ببن. بەڵێ بێگومان دێینە سەر جۆرەکانی جوڵە و ڕاهێنانەکان ئەوانەی کە تووشی شلەل یاخود جەڵتەی دەماغ دەبن ڕاهێنانەکان جیاوازی بەخۆی دەبین یاخود نا. قۆناغەکانی جەڵتەی دەماغ جیاوازی بەخۆی ببینێ ئایا دەکرێت قۆناغێک بڵێن تەواو مەترسیدارە ئەمەلی نەماوە؟ دەتوانین بڵێین تووشهاتن بە شەلەل دوو جۆرە، جۆرێکیان هەستی پێ ناکەی، کابرا خەوتووە شەوانە هیچ مشکیلەیەکی نیە بەیانی هەڵدەستێ بۆ نوێژ یان هەڵدەستێ بۆ نانخواردن سەیرەکا لایەکی نایەت بەدەستەوە. جۆری دووهەمیان ئەمە عادەتەن ئەو دوو بەشەیە، ئەو بەشەیە کە نەزیفەکەیە بڵێین بە خوێن بەربوونەکەیە لەسەر دەماغ یان بۆڕیە خوێنەکان چەوریان زۆر گرتووە. جۆری دووهەمیان ئەوەی وتمان پارچە خوێنێکە و ئەگەڕێ بەناو لەشدا، ئەمە پێش ئەوەی کەسەکە تووش ببێ بە دە ڕۆژ بە پانزە ڕۆژ هەست بە زۆر نیشانە دەکا مەسەلەن چاوی باش نابینێت، گێژ دەبێت، لەشی قورس دەبێت، هێز و توانای کەم دەبێتەوە، بەڵام لە وڵاتی ئێمە یەک گرفتی گەورەمان هەیە ئێمە پێمان عەیبە بڵێین نەخۆشین لەبەرئەوە هەوڵی خۆی نادا. دێینە سەر چارەسەرییەکانیان، چارەسەرییەکان دوو جۆرە، جۆری یەکەمیان ئەو کاتەی کە کەسەکە تووشی جەڵتەکە دەبێت، دەبێ بە ڕاستی لە نەخۆشخانە بخەوێ و ئیسراحەتێکی تەواوی ببێ و سەردانی لێ کەم بکرێتەوە، بە لانی کەمەوە دکتۆر قەرار دەدا ئەم نەخۆشە چەند چەند ڕۆژی دەوێت بمێنێتەوە لە نەخۆشخانە، هەیە مەسەلەن پێویستی بە پێنج ڕۆژ هەیە، هەیە بێهۆش دەبێ پێویستی بە مانگێک و بە پانزە ڕۆژ و بە 20 ڕۆژ هەیە. بە تەقدیری من، بە تەجروبەی من، ئەم نەخۆشەی کە تووشی جەڵتە دەبێ، دەبێ لە نەخۆشخانە بمێنێتەوە تا ئەو کاتەی دەتوانێ نان بخوات و دانیشێت. تا ئەو کاتە باشە لە ناو لە ژێر ئیشرافی دکتۆرێکی تایبەت لە نەخۆشخانە لە ژێر ئیشرافی دکتۆرەکاندا بمێنێتەوە. لە دوای ئەوە دەتوانێ بێتە دەرەوە، ئەنجا دەست کا بە چی؟ بە بواری چارەسەری سروشتی. بواری چارەسەری سروشتەکەش لە سەرەتاوە لە ماڵەوە باش وایە نەخۆشەکە فێری ئەوەی کەین دانیشێ ئەگەر نەیتوانی لەسەر قەنەفەیەک وەکو من یان لە زاویەیەکا داینێن ئەولاولاکانی بگرن و کەسوکاری بتوانن زۆرترین کات ئەمانە لە ماڵەوە ئەنجام دان یان لە شوێنی تایبەت بە خۆی؟ تا ئەو ڕۆژەی نەخۆشەکە دەتوانێ دانیشێ و دەتوانێ خواردن بخوا حەق نیە هیچ عیلاج تەبیعیکی پێ بکرێت تەنها یەک شت زۆر گرنگە چ لە نەخۆشخانە و چ لە ماڵەوە ئەویش ئەوەیە نەخۆشەکە زوو زوو ئەم دیو و ئەو دیوی بکەین مەساجی بکەین نەیەڵین سمتەکانی بنی پێی تووشی با بڵێن bed sore ی پێ دەڵێن یانی بڵێن برینی سەر جێگای پێ دەڵێن ببێ وەک لەوەش گرنگتر ئەو کاتەی لە نەخۆشخانەیە شێوازی پاڵخستنەکەی زۆر گرنگە بەڕێزن. چۆن ئەبێ؟ مەسەلەن دەبێ بۆ ئەوەی ئەم قۆڵە ڕەق نەبێ ئەبێ پشتێک بخرێتە ژێر باڵیەوە و پشتێکی نەرم و خڕیش بخرێتە ژێر ئەژنۆکانی و پشتێکیش بخرێتە کوێیەوە؟ ژێر قولەپێیەوە. دەشکرێ شتێکی نەرم بخرێتە ژێر پێیەوە بۆ ئەوەی بڵێین ئەها بەرزی و نزمییەک دەرچێت ئەوەندە نەخۆشەکە ئارەق نەکاتەوە وە جومگەکانیش زۆر گرژ نەبن مەسەلەن شانەکە ئەگەر ئاوا ماوەیەک تۆ بە ساغیش ئەگەر ئەم شانەت ماوەیەک ئاوا دانێی نەیجوڵێنی ڕەق دەبێت تووشی تەکەلوسات دەبێت بەس کە تۆ دادنا مەسەلەن جاری وا هەیە نەخۆشەکە مانگێک لە نەخۆشخانەیە پانزە ڕۆژ لە نەخۆشخانەیە ئەگەر شتێکت ئاوا دانا مەجالی جوڵە بۆ دوا ڕۆژدا زیاتر دەبێت. لە دوای دە ڕۆژ و 14 ڕۆژ دەکرێت دەست بکەی بە چارەسەری سروشتی. چارەسەری سروشتەکە. باش کاک محەمەد من ئەمەوێ لێرە تا بدوەستێن بێگومان سەر چارەسەرە سروشتیەکان چین ئەوانەی کە لە شوێنی تایبەت دەکرێت یاخود ئەوانەی لە ماڵەوە دەکرێت. کۆ لە ماڵەوە لە ماڵەوە هەڵەیەکی گەورەیە بۆ؟ چونکە پێویستی نەخۆشەکە پێویستی بە کۆمەڵێک ئەجهیزە هەیە هیچ ڕاهێنەرێکی سروشتی ناتوانێت ئەم جیهازانە لەگەڵ خۆی بەرێتەوە. دوو، من وەکو ڕاهێنەرێکی سروشتی دێمە ماڵی ئێوە عیلاج دەکەم، ئێوە هەمووتان حاکمێکن، هەمووتان دکتۆرن، ئەوەندە تەدەخول لە ئیشی لە ئیشی ئەودا دەکات یانی نامێنێ. خاڵێکی تر. خاڵێکی تر هەر کەس و کارەکەشی نیە هەندێ میوان دێت ئەوە کاکە فڵان کەس بوو وەکو تۆ بوو توش بوو مرد ئەویان دڵخۆشکەر نیە بەڕاستی ئەو کەسێک کە دەچێت سەردانی ئەم نەخۆشە دەکا مەفروز وایە قسەی خۆشی بۆ بکا تەشجیعی کا ڕای بێنێتەوە و پێشم وایە پێشم وایە کەسوکار دەورێکی زۆر گرنگیان هەیە لە لە چاکبوونەوە و چاک نەبوونەوەی نەخۆشەکە. باش ئێستا یەنە سەر جۆرەکانی ڕاهێنان بەڵام لە سەرتادا ئەمەوێ بزانم بۆ منە بەشێکیان ناتوانن تەنانەت دەستیش بجوڵێنن تەنانەت کەوچکێکیش بەرز بکەنەوە ئایا لێرەدا پێویستە چی بکرێت بۆی بتوان ئەو دەستە دووبارە چالاکی بدرێتەوە؟ ڕاهێنانی سروشتی پێ بکرێ ڕاهێنانی سروشتی بە دوو شێوەیە لە خۆی ئەگەر بە ڕاهێنانی جەماعی بێت یانی بڵێن لە سەنتەرەکاندا بێ من سەنتەرێکم هەیە مەسەلەن با بڵێین 40 قەرەوێڵم هەیە دە نەخۆشی شەلەل بە تەنیشت یەکەوە دێم چارەسەریان بۆ دەکەم یەکێک لەو نەخۆشانە ئاوا ئاوڕ دەداتەوە تەماشا دەکا ئەم نەخۆشەی دوایەوە زۆر وەزعی خراپە بەس بەم دیوە ئاوڕ داتەوە نەخۆشێک لەو باشترە خۆی دەبینێتەوە دەڵێ من لەم باشترم بەس دەبێ هەوڵیش دەم بۆ ئەوەی وەکو ئەوەشم لێ بێتەوە بۆیە عیلاج کردن بە جەماعی زۆر گرنگە لە سەنتەرەکاندا پێویستی بە کۆمەڵێک جیهاز هەیە جیهازێکمان هەیە مێزێکە نەخۆشەکە لەسەری دەبەستینەوە دەوەستێ بەوەی خوێنێکی زیاتر بچێ بۆ دەماغ و قورسایی بچێتە سەر قاچەکانی چونکە قورسایی کەوتنە سەر قاچ گرنگیەکی زۆر زۆری هەیە بگرە بواری سەرەکی چارەسەری سروشتیە یانی ئەو نەخۆشەی کە دەستی ئاوا زەختی لێ زەختێکی لێ بکات دەستە شەلەلەکە قورسایی خۆی بخاتە سەر یان بە پێوە قورسایی بخاتە سەر باشترین چارەسەرە بۆ بۆ ڕاهێنانەوەی نەخۆشەکە لە دوای ئەوە جیهازمان هەیە galvanic و faradic تەحفیزاتی کارەباییە ئێستا من پەمپێکیشم هێناوە ئەم پەمپە لەسەر غودە لەمفاویەکان کار دەکات یانی شێوەیەکە لە مەساجی دەست و قاچەکە دەکات ئەیگرێ و بەری ئەدا بۆ ئەو کەسانەیە کە دەوالیان هەیە و کەسانەیە کە سڕبوونیان هەیە و کەسانەی کە بڵێن خوێن باش ناچێ بۆ قاچیان وەکو ئەم شەلەلانە ئەمەش بەکاردێ لە دوای ئەوە دەست دەکەین بە جوڵاندنی جومگەکان. جومگەکان تەبعەن لە پەنجەکانی دەستەوە بۆ مەچەک و بۆ ئانیشک و بۆ شان و قاچیش با بڵێین لە سمتەوە لە ئەژنۆوە لە قولەپێوە لە پەنجەکانەوە، لە دوای ئەوە نەخۆشەکە دەبێت فێری ئەوەی بکەین چۆن دانیشێت، چۆن بڵێین هەوڵدات بوەستێت، چۆن بیگرن. زۆر جار هەیە نەخۆشێکی شەلەل دوو کەس دەچێتە ژێر باڵیەوە. کە پێم وایە ساغێکیش دوو کەس بچێتە ژێر باڵیەوە ناتوانێت ڕەنگە باش بڕوا. ئێمە نەخۆشەکان فێر دەکەین یەک کەس نەخۆشەکە بگرێت و بۆ ئەوەی هەم قورسایی نەخۆشەکە بتوانێت بیخاتە سەر پەلە نەخۆشەکەی و هەمیش ڕابێتەوە چۆن بڕوات. ئەمانە کارێکی زۆر زۆر زەرورین. ئەوانەی کە لەگەڵ شەلەلەکەدا هەندێکیان هەیە بڵێن خواردنیان بۆ ناخورێت دەبێت بەڕاستی یان میزیان بۆ ناکرێ ئەم دوانە زۆر گرنگن. لە سەرەتاوە هەوڵ دەین نەخۆشەکە فێرکەینەوە شلەمەنیەکی زۆر ڕوونی بدەینێ بۆی بتوانێ شت قوت دا و لە هەمان کاتیشدا ئەو بۆڕی میزەی کە لە ناو میزەڵدانیدا هەیە بە زووترین کات دەریکەین دەتوانین clamping ی پێ دەڵێن بە پەنجەکانی دەست لە میزەڵدانی بدەین یان جیهازێکمان هەیە ئێمە پێ دەڵێن biofeedback biofeedback تەحفیزێکی کارەباییە میزەڵدان لە دیوی دەرەوە بۆ بۆ دیوی ناوەوە دەجوڵێنێ بۆی کەسەکە بتوانێ میز کا ئەمانە زەرورین ئەو کەسانەی کە قسەیان بۆ ناکرێ. دەبێت چۆن ئێمە لە سەرەتایی فێر دەبووین د، ئا، دا، ئاوا کەسوکاری لەگەڵ نەخۆشەکە خەریک بێ و باشیش وایە هەندێ شلەی هەنجوین بدا لە مەڵاشووی کە دای لە مەڵاشووی زوو زوو زمانی لێدا کە زمانی لێدا دەمی زۆرتر تەڕ دەبێ یانی لیکی زۆر دەبێ لیکیش زۆر بێ قسە باشتر دێ وەنیە هەندێ جار هەیە دەڵێی وەڵای خوڵکم وا وشک بۆ تۆ قسەم بۆ ناکرێ بەس ئەگەر لیک زۆر بێ قسەکانی باشتر بۆ دێت. ئەو نەخۆشەی، ئەو شەلەلەی کە زمانی دەگیرێ یانی ناتوانێ قسە بکا کاتێک مەسەلەن دەڵێ ئەحمەد لە تۆ پێی دەڵێی بڵێ ئەحمەد بەس ئەو دەڵێ دار خۆی لە ناو دەماغەکەدا ئەحمەدەکە بە تەواوەتی دەردەچوێنێ بەس ئەو جیهازی کۆنتڕۆڵە بە غەڵەت دەری دەپەڕێنێ بۆیە دەبێ وردە وردە لەگەڵیا فێری بکەینەوە. باشە دەکرێت ئەو شازی ڕاهێنانەی کە ئاماژەو پێکرد لە نەخۆشێکەوە بۆ نەخۆشێکی تر بۆ منە ئەو شلەی کە هەیەتی گۆڕانکاری بەسەردا بکرێ؟ بە دڵنیاییەوە یانی گۆڕانکاریەکان چین مەسەلەن لە. کامیان قۆناغی قورسترینە؟ سەرەتا. سەرەتا. سەرەتا قۆناغێکی قورسە تا وا لە نەخۆشەکە دەکەی بڕوای بە خۆی و کەسوکاریشی بڕوای وابێ کە نەخۆشەکەیان قابیلی چاکبوونە بۆیە دەبێ هەموو هەوڵێک بدرێ لە زووترین کاتدا داینیشێنی و هەوڵی ئەوەی لەگەڵا بدەی بوەستێ. هەنگاو نان بۆ ڕۆیشتن لە دوای ئەوەوە دەست پێ دەکات تەمەن ئەو کەسەی کە تووشی شەلەل دێ وەکو مناڵێک وایە باوە مناڵ سەرەتا پاڵ کەوتووە وردە وردە دایەنیشێنین ئنجا گاوگۆڵکێ دەکات ئنجا دەوەستێ ئنجا هەنگاو دەنێ بەرەو سەر. مەسەلەن هەندێ جار هەیە مناڵەکە پێویستی بە جاران ڕەوڕەوە هەبوو بە تەختە دروست دەکرا، ئێمە بەوە گەورە ببووین، ئێستا ڕەوڕەوەمان هەیە بۆ بۆ شەلەلەکان مەسەلەن دەستی پێ دەکرێ و هەندێ متەوازیمان هەیە. هەندێ جار هەیە مەسەلەن لە هەندێ لە سەنتەرەکان شتێکی وا دروست کراوە شتێک دەکرێتە قەدی نەخۆشەکەوە و سکەیەکیشە بۆی لەسەری بڕوا. وەسائیل زۆرە یانی بەڕاستی خزمەتەکان زۆرن ئێستا بۆ چاکبوونەوە و بواری دەتوانم بڵێم یانی مژدە بەخشە هیچ کەسێک نە قابیلی چاکبوونەوە نەبێ. هەمووی ئەگەری هەیە چاک بێتەوە. ئەگەر بەسەری چووبێ یانی چەند ساڵێکیش بەسەر چووبێ جاران دەمانگوت ئەگەر لە سێ مانگی یەکەما چاک نەبێتەوە ئیتر دەستی لێ بشۆ نەخێر ئێستا وانیە نەخۆش هەیە دوای چوار ساڵ دێت چارەسەری سروشتی دەکات ناڵێم چاک دەبێتەوە دەڵێم بەرەو باشبوون دەچێت چاکبوونەوەی شەلەل چییە؟ بە دەگمەن هەیە وەک خۆی بگەڕێتەوە بەڵام وای لێ دێ ژیانی ڕۆژانەی خۆی بەڕێ دەکا. هەروەکو کەسێکی ئاسایی؟ بەڵێ. هەروەکو کەسێکی ئاسایی توانێت کاروباری ڕۆژانەی بکات؟ کەسێکی ئاسایی بەشێکی زۆر کەمیان ئەوانەی کە بە بزمارە خوێنەکەی ئەوەی وتم بەس تۆزە ڕەشبوونێک لەناو دەماغدا دروست دەبێ ئەمانە ئاسایی دەبنەوە لە سەتا نەوەتیان بەس ئەوانی تر نا هەمووی ئاسارێک دەمێنێت مەسەلەن دەزانی ئەمە قاچێک تەواو نیە یان دەستێک تەواو نیە و قاچیش زووتر چاک دەبێ لە دەست. باش لە قسەکانتا ئاماژە بۆ کرد کە سێ مانگ یاخود چوار ساڵ ئەو مدەیە کامەیە بۆ منە بە کۆتا مدە دادەندرێت تاو کەسەکە ئەتوانێت بۆ منە کەمترین کاروباری ڕۆژانی خۆی جێبەجێ بکات گەر ناخواردن بێ یاخود ڕۆیشتن بێت. ئەوە پەیوەستە بە دوو شتەوە یەک ئەو زەرەرەی بەر دەماغ کەوتووە چەندە؟ چونکە حەز دەکەم بینەران بزانن ئەو خانانەی لە ناو دەماغدا خوێنیان بەر دەکەوێ یان خوێنیان بۆ ناچێ ئەمرن. جارێکی تر ئەم خانانە قابیلی زیندووبوونەوە نین. ئەی باشە ئێمە چی دەکەین؟ بۆچی دەڵێین دەست و قاچەکە بجوڵێنین؟ جاران دەماغەکە دەست و قاچەکەی جوڵاندووە. ئێستا ئێمە دەست و قاچەکە دەجوڵێنین بۆ ئەوەی هەندێک لەو خانە یارمەتیدەرانەی خانە سەرەکییەکان بڵێ خانەیەکی سەرەکی هەیە یارمەتی دەرێک هەیە جاران سایەق هەبوو سەکن هەبوو ئەگەر سایەقەکە دیار نەبایە سەکنەکە ئیش و کاری سایارەکەی بەڕێ دەکرد ئێستا ئێمە لەسەر ئەو سەکنانە لەسەر ئەو دەمارە یارمەتی دەرانەیە ینی بڵێن فەرعە بچکۆلەکان کار دەکەین بۆ ئەوەی بەهێز ببێتەوە بتوانێت بەشێکی دەمارە ڕئیسەکە بگێڕێتەوە بۆیە ئەوەی کە مرد مرد. ئەمە نەزیفەکە ئەگەر زۆر بوو ئەگەر زەرەدەکە زۆر بوو درەنگ چاک دەبێتەوە یان هەر چاک نابێتەوە بەس درەنگ لە ئەگەر کەم بوو بابەتەکانیش تێگەن. نەخێر زووتر چاک دەبێتەوە دوو لە کەیەوە دەست دەکرێ بە عیلاج و ئەم عیلاجە چۆن دەکرێ مەسەلەن ئایا ئەم عیلاجە ڕۆژی سەعاتێک بۆ دوو سەعات عیلاج دەکرێت لە ڕۆژێکدا چەند جارێک عیلاج دەکرێت بۆ ئاگاداری نەخۆشەکانمان خۆش وایە خۆش وایە ئەم نەخۆشانەی کە تووشی شەلەل دێن هەر لە بەیانییەوە لە مەرکەزێکدا وەربگیرێن تا ئێوارە، مەسەلەن هەشتی بەیانی تا شەشی ئێوارە لای من بن، لەو ماوەیەدا من پاکی بکەمەوە، خزمەتی بکەم و لە ڕۆژێکیشدا چەند جارێک عیلاج تەبیعی پێ بکەم، دڵنیات دەکەمەوە 95% ی ئەم نەخۆشانە لە ماوەی مانگێک بۆ دوو مانگ حاڵەتێکی شوبە سروشتی وەردەگرن و دەڕۆنەوە و من ئێستا لێرەوە دەتوانم بڵێم سوپاسی ئەنجومەنی پارێزگای سلێمانی دەکەم کە موافەقەتی بۆ کردووم کە ئەرزێک دابین بکرێت بۆ ئەوەی من بتوانم سەنتەرێ بکەمەوە، لەم سەنتەرەدا شەلەل دەماغ ئەوانەی کە ئەم مناڵانەی کە تووشی شەلەل دەماغ بوون یان ئەم گەورانە یان ئەوانەی لە پشتێندیان بەرەو خوار ئیش ناکا یان مەسەلەن دایکی تۆ یان باوکی تۆ کەوتۆتە حاڵەتێکەوە خەریکە دەکەوێتە سەر جێگا پێش ئەوەی بکەوێتە سەر جێگا بێتە ئەم مەرکەزەوە و لەوێ چارەسەر وەربگرێت تا ئەو کاتەی چاک دەبێتەوە. ئێستا لە هەوڵی دروستکردنی ئەو سەنتەرەدام من بەڕاستی. ئەو ڕاهێنانە سروشتیانە بەپێی تەمەنەکان جیاوازی دەبێنێ بۆ نمونە بینیت تەمەنێکی 20 ساڵ ڕاهێنانەکەی جیاوازە لەو لە تەمەنێکی 50 ساڵ 60 ساڵ. بە دڵنیایی زۆر هۆکار هەیە مەسەلەن هەیە شەکرەی هەیە هەیە زەختی هەیە هەیە شەکرەی نیە و زەختی نیە هەیە مەسەلەن تەمەنی 50 ساڵە هەیە تەمەنی 25 ساڵ 30 ساڵە 30 ساڵەکە زیاتر دەتوانی مەسەلەن ڕاهێنانی پێ بکەی لە 50 ساڵەکە هەیە نەخۆشی دڵی هەیە هەیە نیەتی بە شێوەیەکی گشتی ئەم خاڵە زۆر گرنگە، ئەو کەسانەی کە تووشی شەلەل دێن و شەکرەیان هەیە دەبێت زۆر ئاگاداری خۆیان بن، لە پێش شەلەلەکەدا دەبێت کۆنترۆڵی شەکرەکە بکەن، چونکە نەخۆش هەیە تووشی شەلەل بووە چاک بۆتەوە بە پێ دەڕوا کەچی شەکرەکەی بەرز دەبێتەوە دەیهێنێتەوە سەر سفر دەیهێنێت وەکو ڕۆژی یەکەمی لێ دەکاتەوە، بۆیە زۆر گرنگە ئەو کەسانەی کە شەلەلیان هەیە و شەکرەیان هەیە زۆر کۆنترۆڵی شەکرەکەیان بکەن. باش کاک دەپرسم ئایا ئەوانەی کە تووشی شەلەل یاخود جەڵتەی دەماغ دەبن دەوترێت پیاوان زیاترە وەک لە ئافرەتان، ئەمە دروستە؟ جاران لەبەر ئەوەی پیاوان زیاتر هیلاک دەبوون و هۆکاری سەرەکی بۆ شەلەلەکە هیلاک بوون بوو زیاتر بوو، بەڵام ئێستا ئەگەر نەڵێم ئافرەتان زیاترن لە پیاوان دەتوانم بڵێم یەکسانن یانی ژمارەکانیان وەکو یەک توش دێن. هۆکارەکانیان دەگەڕێتەوە بۆ کەم جوڵە بۆ ئەم هەموو خواردنە خراپەی دەیخۆین. من لەبیرم دێت. پێنجشەممە و جومعان لە سلێمانیش و لە هەموو شارەکانیشدا برنج و شلەیەک دەخرا لەگەڵ گۆشتا، بە هەچ کۆڵانێکا دەڕۆیشتی بۆن و مەرامی کاسی دەکردیت. ئێستا کەس هەیە ڕۆژی سێ جار برنج و گۆشت و چەوری و شیرینی دەخوات، ئەمە هۆکارێکی سەرەکییە بۆ ئەوەی تووش ببێ و جارانیش ئافرەتان نییە زیاتر جموجۆڵیان هەبوو ئێستا هیلاک بوونیان زیاترە مەسەلەن بڵێین لە ماڵێکدا ژوورێک دوو ژوور هەبوو ئێستا ئافرەتی وە ماڵی وا هەیە دە ژوورە ئەم ئافرەتە زیاتر هیلاک دەبێت نەک بجوڵێتەوە دوو شت دەبێت جیاوازی بکەین ئافرەتێک لەناو ماڵدا قابەشوە گسک گەدا خۆی هیلاک دەکا ئەمە ئەمە بە باش نییە ئەوەی کە باشە بۆ ئەوەی توش نەیەین جوڵەیە بە پێ گەڕانە بە کوردی خۆمان. بە پێ ڕۆشتن. جوڵاندنی جومگەکانە، دەستە، ملە، چاوە، قوڕگە، هاوار کردنە، گریانە، پێکەنینە، بە پێ گەڕانە، ئەمانە هۆکارێکن بۆ ئەوەی مرۆڤەکە توش نەیە، نەک لەناو ماڵدا ئافرەتێک وەڵا خۆ من مردووم هەر خەریکی ئیشم نە ئەمە باش نییە. پیاوانیش بە هەمان شێوە. پیاوانیش پێویستیان بە جوڵە زیاتر هەیە بەڕاستی یانی سەیارە پشتی خەڵکی شکاندووە. بەڵێ کاک محەممەد دوا پرسیارمەکەم باشە بۆ منە کە کەسێک تووشی شەلەل بووە کاتێکی زۆر لە سەر جێگادا ماوەتە بۆ منە 4 ساڵ 5 ساڵ ئەمە ئەگەری هەیە دووبارە بتوانێت بە پێ بڕات یاخود کاروباری ئەگەر بەسیترینیش بێ بیکات؟ بە تەجروبەی من بە تەجروبەی من لە ماوەی ئەم 44 ساڵەدا کە ڕەنگە بە 20 هەزار شەلەلم زیاتر عیلاج کردبێ یان بینیبێتم بەڵێ قەت ئینسان مەئیوس نەبێ لەوەی کە من قابیلی چاک بوون نیم هەموو کاتێک جومگەکان قابیلی ئەوەن شل بکرێنەوە خاو بکرێن و ئێستا وەسائیل زۆرە مەسەلەن ئەو نەخۆشیە کە جەنابت باسی دەکەی ئەژنۆکەی ڕەق بووە سمتی ڕەق بووە شانی ڕەق بووە ئێستا جیهازمان هەیە ئەمانە ئێسقانە کلسەکە دەشکێنێتەوە جومگەکان نەرم دەکاتەوە کە نەرم بووە قابیلی ئەوەیە بۆیە قەت مەئیوس نەبی ناڵێم 100% چاک دەبێتەوە بەڵام وای لێدێ ژیانی ڕۆژانەی خۆی بەڕێوە بەرێت. بەڵێ زۆر سپاس بۆ کاک محەمەد پشدەری چارەسەرکاری سروشتی سپاس بۆ ئامادەبوون لە ستۆدیۆ. زۆر سپاس.